بەڕێوەبەری ناحیەی هەرێم لە بەڕێی سەربڕینی سەگ و بەکارهێنانی لە چێشتخانە ڕوونکردەوە دەدات. بەڕێوەبەری ناحیەی بەحرکە لە بارەی دەنگۆی سەربڕینی سەگ بەکارهێنانی لە چێشتخانەکان ڕوونکردەوە دەدات و دەڵێ ئەو ماڵی گومانیان لێ یەکرێ و کاریان کردبێت دەستگیرکراون و ڕایگەیاندووە فاڵچیەک پێویستووە ئەو کارە بە مەبەستی مناڵبوون ئەنجام بدات. چکە خێزانەکەی مناڵی نابێت. تۆڵە مەهدی بەڕێوەبەری ناحیەی بەحرکە ئاشکرای کردووە ماڵێک لە بەحرکە پۆلیسی ئاگادار کردوەتەوە لەوەی دراوسەیەکی سووریانەیە و سەری سەگێکی سەربڕاویان لای ماڵەکەیان بینیوە. ڕاستەوخۆ پۆلیس گەیشتووەتە و ماڵە سووریە و تۆمەتبارەکەیان دەستگیر کردووە. وتووشێتی تۆمەتبار لەژێر لە کۆڵینەوەدایە و باوتەی تۆمەتبارەکەش فاڵچیەک پێیوتووە ئەو کارە بە مەبەستی مناڵبوون ئەنجام بدات. چکە خێزانەکەی مناڵی نابێت. سەبارەت بە سەربڕینی سەگ و بەکارهێنانی لە چێشتخانە تۆڵەمەهدی ئاماژەی بۆ داوام بابەتەوە هەموو شێوەیەک ڕەت دەکەینەوە. لە تۆڕە کۆمەڵایەتەکانەوە هەواڵێک بڵاوکراوەتەوە کە گوایە سەگ لە ناحیەکە سەربڕدراوە. گۆشتەکەی لە چێشتخانەکانی ناحیەکە بە کارهێنراوە و فرۆشراوەتەوە و کراوە بە خواردن بۆ کڕیارەکان. بەڵام بەڕێوەبەری ناحیە ئەم تۆمەتە ڕەت دەکاتەوە.